نیکرکوکو ناوچکیان تاوچه کردو تأکیدیان کرده و لسر گرنگی همه هنگینوان دزگامنی کن. لکنگری که روشنامانی دا دکتور نجم الدین کریم پارزگاری کرکوک سردانکی بابا کرزیباری بو کرکوک با گرنگ و پربایخ وصف کردو هیواشی خواست کاریگری ایجابی لسر دوخی امنی شارکه هبید. لخوی و بابا کرزیباری سروکی ارکانی سپای عراق داوی لحظام نکانی پارزگاکه کرد حولکانیان چربکانه و با پارستنی شارکه. دکتر نجم الدین کریم پارزگاری کرکوکو فریقی یکم بابکر زیباری سپاسالاری عراق با آمادبونی فرمانده امنیکان و ژمارەیەک لە گەورە ئەفسەرانی سوپا بارودۆخی ئەمنی پارزگا و ناوچەکەیان تاوتوێ کرد. لەو دیدارەدا تاچید لەسەر بتەوکردنی پەیوەندی نێوان سوپا و ئیداری پارزگای کرکوک کرایەوە. سپاسالاری عراق پشتیوانی خۆی بۆ هەنگاوەکانی پارزگاری کرکوک و لژنەی باڵای ئەمنی پارزگای کرکوک دووپات کردەوە. دوابەدوای دیدارەکەش لە کۆنگرێکی ڕۆژنامەوانی هاوبەشدا پارزگاری کرکوک و سپاسالاری عراق تاچیدیان لەسەر پێویستی ڕووبەڕووبوونەوەی با بەشداری هەموو دەزگا ئەمنیەکانی کەرکووک و پاراستنی ئاسایش و ئارامی بۆ دانیشتوانی پارێزگای کەرکووک کردەوە. دکتۆر نەجم الدین کەریم پارێزگاری کەرکووک ڕایگەیاند سەردانەکەی سوپاسالاری عێراق بە هەنگاوێکی گرنگ ناوبرد بۆ بەهێزکردنی هەماهەنگی نێوان ئیداری پارێزگای کەرکووک و دەزگا ئەمنیەکانی کەرکووک بە تایبەتی فرقەی دوانزەی سوپای عێراقی کە لە دوای دروستکردنی فەرماندەی ئۆپراسیۆنەکانی دیجلەوە پەیوەندیەکان لەگەڵ ئەولایەنە لاواز بوون. زۆر خۆشحاڵین بە هاتنی جنابی سەرۆکی ئەرکانی عێراق فەریقی یەکەم کاک بابەکر زێباری کە دۆستی دێرینی شەخسی خۆشمانە و ئەو وەفدەی لەگەڵێتی ئەڵبەتە ئەم هاتنەیان گرنگە بە نسبەتی ئێمە. ئەمە زیاتر بوو ئەوەی هەماهەنگی و کاروباری پارێزگای کەرکووک لەگەڵ هەموو بەشێک جیهازە ئەمنیەکانی کەرکووک بەهێزتر بکرێ بە تایبەتی فرقەی دوانزە. ئێمە نایشارینەوە ساردیەک هەبوو لە دوای دروستبوونی ئۆپەراسیۆنی دیجلە، بەڵام لەبەر ئەوەی تێرۆر و ئێرهاب دەزیادبوونە لە هەموو عێراق و کەرکووکی بێبەش نابێت ئەو کارە ئێرهابیانە، بۆیە ئێمە ئەم زیارەتە زۆر گرنگەزانین بۆ ئەوەی هاوکاری لە نێوانمانە باشتر بکەین تاوەکو بتوانین بەربەرەکانی ئێرهاب ببینەوە بە شێوەیەکی باش بۆ پاراستنی خەڵکی کەرکووک و بۆ پاراستنی ماڵ و مڵکی خەڵکی ئەم پارێزگایە خۆشەویستە. هەلا کۆنگرا ڕۆژنامەوانەکەدا سەرۆک ئەرکانی سوپای عێراق وتی ئێمە سەردانی بەردەوامان هەیە بۆ هەموو ناوچەکان. مەبەستی سەردانەکەشی ئاشکرا کرد کە بۆ ئەنجامدانی چالاکی ئەمنی زیاتر و داڕشتنی پلانی ئەمنی و تۆکمە بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان. ئێمە ئەو زیارەتانە زۆر طبیعیە معمولیە، ئێمە دائیمەن زیارەتی هەموو زیارەتی حراس زیارەتی عملیات لەسەرتەسەری عێراق حەفتیانە، ئێمە زیارەتێکمان هەیە بشینێکدا ئەم شینانە لەوێ بچین ببینین ئەوان لەخۆن گوێمان لێبی چیان کردووە، چی دەکەن، قسەیان چوونە، چ دەتوانین ئیزافە بکەین یان هاوکاریان بکەین. دوام چ تەحدیاتیان هەیە، چه ایجازات کنه یا چه تحدیات کنه یا اوه ایجازات اوه ایجاز خیلی باشه حتی ممکنه ایزاغه بید تحدیاتش اوه ممکنه ایمه دست که خواهی بری بگیم بود. طبعا حاصل من بو محافظه بو جای درای دو خوشویس و خواهی دکتور نجمه هر وقت بازی کرد ایمه حفظه کن رفیق بید شایسته دمینیش انشالله پیشبرگی کنی اره والا پیشبرگی کنی ایستش هم پیشبرگی عراقی میده پیکه و همو عراق پیکه و هاتون من بو ایرابو زیادی تنسیق لبینی قواتی امنی پیکه و جیش جرده تا بتانی او مده بو ارهاب دوز بو سوریا و دا اطراف بتانی تنسیق برای کو پیکی بیاواشین دسر خومان بتانی او خطر سر عراق داده میشن. بە وتەی ئامادەبوونی کۆبنەوەکە سەردانەکەی سوپاسالاری عێراق پەیوەندیەکانی نێوان هێزە ئەمنیەکان و سوپای عێراقی و ئیدارەی پارێزگای کەرکووک پتەوتر دەکات و چالاکی هاوبەشەکانی نێوانیان فراوانتر دەکات لە پێناوی ڕاودوونانی تیرۆریستان و ئاشکراکردنی پلان و مەرامی تیرۆریستان پێش جێبەجێکردنی. تایحا جەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. دکتۆر نەجم الدین کەریم پارێزگاری کەرکووک بە یاوەری سەرۆکی ئۆفیسی کەرکووکی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان سەردانی بنکەی شۆرجەی یەکی کرد کە تایبەتە بە تۆمارکردن و نوێکردنەوەی ناوی دەنگدەران و داوای لە هاوڵاتیانی